خۆشەویستانم لە page ی گەیم شۆپ دەتوانن یاریەکانی پلەیستەیشن، یاریەکانی ئێکس بۆکس، یاریەکانی پلەیستەیشن پڵەس یاخود گەیم پاس بە نرخێکی زۆر زۆر هەرزان وەربگری یاخود تێ یاریەکان بە کرێ وەربگری یان حەز دەکەی EA Play تاقیکەیتەوە لەسەر پلەیستەیشن کە خزمەتگوزاریەکە دەیان یاری EA تێدایە بۆ منە فیفایە هەرچی یاریەکی EA هەیە لە ناویدا هەیە وەروا دەتوانی بۆ نمونە خزمەتگوزاریەکانی وەکو دیزنی پڵەس لە عێراق OSN Plus، Crunchyroll بۆ کەسانی حەزیان لە ئانەمەیە، ئەمازۆن پرایم ڤیدیۆ، نێتفلێکس بە quality 4K، وەروا سپۆتفای پریمیەم، هەر هەمووی لە گەیم شۆپ بەردەستە. جگە لەمانەش ئەگەر دەتەوێ هاکی یاریەکان بەدەست بخەی یاخود پارە لەناو یاریەکانت بۆت زیاد بکەن بۆ نمونە Call of Duty ئەگەر دەتەوێ CP وەگری لەسەر مۆبایل، PSN، پلەیستەیشن، ئێکس بۆکس و PC، دەتەوێ فۆرتنایت V Buck وەگری یان لەناو یاری فۆرتنایت یان ڕەینبۆ سکس سیج، یان UC ناو پەبجی مۆبایل هەمووی لە ڕێگەی ئۆنڵاین ID خۆت دەتوانن بۆت زیاد بکەن بە نرخێکی زۆر زۆر هەرزان بۆ کەسانیش کاری مۆنتاژ و گرافیک دەکەن حەز دەکەن ئەدۆبی کریەیتیڤ کلاود تاقی کەنەوە یاخود بەکار بێنن بەرنامەکانی وەکو فۆتۆشۆپ ئەدۆبی پریمیەر یاخود ئافتەر ئیفێکت و تۆنێک بەرنامەی دیکە بە نرخێکی زۆر زۆر هەرزان یەک مانگیت دەوێت سێ مانگی شەش مانگی یاخود 12 مانگی لە فەیسبوک یاخود لە تیک تۆک نامەیان بۆ بنێرن بڵێن لەلایەن ژیرەوە هاتن بە هەرزانترین نرخ دەتوانن ئەو خزمەتگوزاریانە بەدەست بخەن. سپاس بۆ گەیم شۆپ بۆ سپۆنسەری کردنی ئەم ڤیدیۆیەی channel ی ژیر. خۆشەویستانم بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی نوێ ئەمڕۆ دەست بە زنجیرەی یاری سیتی سکایلاین دەکەم کە version ی پلەیستەیشن four ە لەسەر پلەیستەیشن five بەردەستە بۆ کەسانێک کە نازانن ئەو یاریە چیە کە من باسی دەکەم لەسەر پلەیستەیشن یان لەخۆ لە ڕێگەی ئێکس بۆکس یان PC یاریەکی کۆن هەیە کلاسیک هەیە بە ناوی سیتی سکایلاین ئەگەر لە خوارەوە سەیر کەم 52 سەعاتێک یاریەکەم کردووە تا ماوەیەکی زۆرە خەریکی ئەو یاریەمە و یاریەکە زۆر زۆریشم خۆش دەوێت چونکە یاریی زۆر زۆر بەچێژە ڤیدیۆی قەڵاتەکەی هەولێرێ بینەرێکی زۆری هەبوو و زۆربەشتان داواتان کرد کە بیکەمە زنجیرە هەم باسی فێرکاری یاریەکە بکەم کە چۆن شتەکانە ناو یاریەکە دەکەی بۆ 52 کاژمێرە چی فێر بووم بۆتان باس دەکەم و هەروەها دەمانەوێ وڵاتی کوردستان دروست بکەین وڵاتی کوردستان دروست دەکەم، شاری هەولێر بە شارۆچکەکانی، شارۆچکە بەناوبانگە گەورەکان، وەروە شاری سلێمانی، شارۆچکە بەناوبانگکان، شاری دهۆک، هەڵەبجە، کەلار و کفری و کەرکوک هەر هەمووی ان شاءاللە لە خیلالی ئەو زنجیرەیە دروستی دەکەم. So هەوڵ دەدەم جا هەوڵ دەدەم بە ئاسانترین شێواز لەگەڵ دروستکردنی شتەکان فێریشتان بکەم کە چۆن یاریەکە بەکار دێ چۆن کار دەکە میکانیکەکان چینە یاریی زۆر زۆر چێژبەخش و مێشک هادئکەرەوەیە بەڕاستی چونکە چێژی یەکجار زۆرە okay تەنیا بیبینن تکا دەکەم دوگمەی ڵایک دابگرن بۆ بینینی part ی دووەمی ئەو ڤیدیۆیە تاوەکو بزانم چەند کەس حەز دەکە بیبینی چونکە چەند view زیاتر بی زنجیرەکە درێژتر دەبی لە new game با دەست پێ بکەم ئامادەنە ئەمن ئامادەمە okay بینە سەر new game تەمشا سەرەتا لە کاتە new game هەڵدەبژێری دوو option ت هەیە new map ت هەیە لەگەڵ new scenario واتە سیناریۆ دەتوانین لێ ئەو سیناریۆیە دوای ئیشمان پێ دەبی جارێ بەکاری ناهێنین بەڵام new map هەڵدەبژێرم ئەوە لە ڤیدیۆیەکی دیکە بۆتان ڕوون دەکەمەوە چەندین map ی جیاوازت هەیە شار و وڵاتی لەسەر دروست بکەی بەڕاستی map ەکان زۆر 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 گرنگ نینە هەرچیانی هەڵبژێری بەڵام دەبی ئاگدار بی تەمشایەکی دەستە ڕاستی خۆتان بکەن ناخود ئێرە بکەن ببین کەوا natural resource واتە ئەو شتە خامانەی بەردەستە لەو نەخشانە چییە بۆ نمونە ئەگەر سەیر بکەین دەبین مادەی کانزایی و ئاو و جیا وەروە دار زۆر زۆر بەردەستە یعنی زۆر زۆر باشە هەندێکیشیان لەوانەیە لەسەری بەردەست نەبی ئەوانەش DLC ەکانن ئەو DLC یانەشم نەکڕیە بان قەست نەمکردیتەوە هەر پلانم وا بگوتم لە ڤیدیۆیەک باسیان دەکەم ئێستا بۆ منە ئەوە هیچ جۆرە چۆن دەڵێی دەریاچەیەکی ناو بەردەست نییە تەنیا مادەی کانزای شتی هەیە پێم وابی بۆ سەرەتا کە بتێ باشترین شوێن ئەوەی لەسەر دروست بکەین ئەو نەخشەیە island ە یان گرین پلینسە گرین پلینس زۆر زۆر جوانە city name ئەزەمە شارەکەمان دەکەینە کوردستان دەمەوێ بە ناوی کوردستان شتێکی زۆر زەبەلاح و گەورە دروست بکەم ڤیدیۆی قەڵاتەکەی دروستم کرد ڤیدیۆیەکی تاقیکردنەوە بوو زیاتر یعنی زیاتر ناساندنی یاریەکەی بوو لەوەی کەوا بە تەواوەتی بە مەزبوتی ئیشی لەسەر بکەم دەموی زیاتر بیناسێنم بزانم چەند بینەری دەبی ئەو شتانە جا لێکوانە چەند شتێکت هەیە بۆ منە یەکەمیان dynamic weather ە دەتوانی کەش و هەوا بە بەردەوامی بگۆڕدری ئەوە دوای لە سێنتیش دو تایم بیکەین بەڵام پێشنیاز دەکەم هەڵی نەبژێرن چونکە باران بارین و ئەو شتانە لەناو یاریەکەی تۆزێک ئیزعاجە day night cycle شتێواتە تە ڕۆژ و شەو ئەوەش هەڵمەبژێرن دوای پێتان دەڵێم لەبەرچی cheat ت هەیە فێڵکردت هەیە کە ئەوەی شتێکی زۆر خۆشی یاریەکەیە دەتوانی بە شێوەی مەسەن وەکو ماینکرافت هەیە creative ت هەیە survivor ت هەیە ئەگەر ئەوانە هەڵنەبژێری دەتوانی بە شێوەی survivor یاریەکە بکەیت بەڵام بۆ من بۆ ئەو زنجیرەیە survivor زۆر زۆر باش نییە لەبەرەوەی من دەمەوێ وڵاتێکی گەورە بە خێرایی دروست بکەم نامەوێت 100 ڤیدیۆ 200 ڤیدیۆ بخایەنی so ئەمە دەتوانم ئەوانە لا بدەم بڵێم هەموو شتەکانم بۆ بکرێتەوە پارەیەکی باش ینی پارەیەکی بێشومارم هەبی نەفت و کانزاشم بەردەوام لەبەر دەست بی وەروە خاچیش بەردەوام بەردەست بی بەڵام ئەگەر بتەوێ موتعەی لێ وەربگری بە سەدان کاژمێری ناو بەسەر بەی ئەوانە بیکوژێنەوە چێژی زیاترە بەڵام بۆ دروستکردنی ڤیدیۆی من من بۆ شێوازە دەیکەم لەبەرەوەی کاتێکی یەکجار زیاتری دەوێتن وەکو ماینکرافتی بۆ منە بەڵام ماینکرافتی قورسترە و یاریە مەسەلەن ئەگەر بە chill یاری نەکەی کاتێکی زۆری پێدەچی okay با نەخشەکەمان لە بۆ دروست بی بزانین چۆنە و چۆن نییە و سەبر سەبر بێمە ناو یاریەکە. وەکو دەبینن ئەوە نەخشەی یاریەکەیە سەرەتا ئەو چوارگۆشە هێڵەی دەبینن ئەو هێڵانە ئەوە ئەو map ەیە کەوا دەتوانی سەرەتا شتی لێ دروست بکەی ئەو جادەیەش زۆر زۆر گرینگە بزانی ئەوە ئەو جادەیە کەوا شارەکەی تو یاخود لێکوانە مەسەم وڵاتێک دروست دەکەین وڵاتەکەی تو بە جیهانی دەرەوە دەبەستەوە بۆ نمونە لێرە خەڵک دێتە ناو شارەکەت لێرە کاتێک کە پیشەسازیەکان دروست دەکەی پیشەسازیە مەعمەلە هەر شتێکە دروست دەکەی لێرەوە بە تەنکەر و بە ترێلە و بە هەموو بار هەڵگر و هەموو شتەکان لێرە دێن بۆیە دەبی زۆر زۆر بە بیرۆکەیەکی باش پلانی ئێرە دابنێ لەبەرئەوەی کە قەرەباڵغی بکەتە سەر ئەو شەقامانە کێشەی گەورەت لەبۆ دروست دەبی جا بێگومان تووشی کێشەش دەبین لە زنجیرە ڤیدیۆیەکە دەیبینە سەرەتا ئەمە دەمانەوێت شاری هەولێر دروست بکەم بەڵام دەست بە دروستکردنی قەڵات ناکەم جارێ لەبەرچی لەبەرەوەی قەڵات پێویستی بە هەندێک ئامادەکاری دیکەیە واتە هەر لۆ خۆشی نییە ئەدەیکەمە زنجیرە سەرەتاش لە خوارێ گەشتەکان ببینن دەبینن کەوا چەندین option مان هەیە لە تەواوی ڤیدیۆیەکان سەب سەبر ئەو شتانەشتان بۆ شی دەکەمەوە کەوا چیە و چی نییە لە خوارێ دەبینن کەوا کاتێک ئەوها دەڕوام خوار خوارێ لەو لایە لەتوانی ڕایگری ئێڵسێ داگرە ڕادەوەستی ئەوە وەقت دەوەستێنێ بیدایەت وەقتەکە بوەستێنن لەبەر چی لەبەرەوەی وەقت زەمەن نەڕوا باشترە ئەگەر مەسەلەن ئیشەشی وا ناکەن سەرەتا من با بێین ئەو شەق ئەوە جادەکانتە یاخود شەقامەکانتە یەک side مان هەیە بە ئەنواع و ئەشکال ئەوانە هەر یەکە و ئیشێکی خۆی دەکا بۆ نمونە ئەوە هێڵی پیادەی تێدایە هێڵی پاسی تێدایە ئەوانەش medium road ە یاخود شەقامی مامناوەندە بە هەمان شێوە دوو side ە ئەوەش هەر medium road ە بەڵام گەورەترە large ە واتە نزیکەی چەند شەش سیارە هاتووی دەکەن یان چوار چوار side ە ئەوەیان شەشە ئەوە highway ە highway واتە شەقامی خاریجی یاخود ئەوە شوێنی بازی هەیە و شوێنی ئەوەشی هەیە چ پێ دەڵێن ئۆتۆمبیلیشی هەیە لێرەش دەتوانی چوارڕیان دروست بکەی بەو شێوازە بە هەر نەوعێک کە دەتەوێ ئیشمان بە هەمووی دەبی بەڵام جارێ نا سەبر سەبر سەرەتا سەرەتا ئەگەر شاری هەولێر شارەزابن نەخشەی شاری هەولێر دەزانن کەوا شاری هەولێر بازنەیە مەسەلەن بۆ نمونە سیمەتریمان هەیە وەکو ئەو وێنەیە دەیبین لە شاشەی سیمەتریت هەیە شەستیت هەیە 100 مەتریت هەیە 120 مان هەیە دوایە 150 مەتریمان هەیە و 200 مەتریش لەوانەیە لە مستەقبل دروست بکرێت سۆ سەرەتا ئەگەر تەماشای شاری هەولێریش بکەیت دەبینی کەوا لە چەند شوێنەوە شاری هەولێر بە شارەکانی دیکە بەستراوەتەوە ئەمە سەرەتا هەوڵ دەدەین ڕێگایەکی ڕاست دروست بکەین شارەکە دابەشی دوو بەش بی و ئینجا سی مەتری و 60 مەتری و 100 مەتری و 150 مەتریان بۆ دروست دەکەم ئەمڕۆ دەمەوێت سی مەتری دروست بکەم بەڵام دەبی ئاگداری ئەوەی بین کەوە زەختەکی زۆر دەکەوتە سی مەتری سەرەتا کەواتە بابین ئەوە چوونەوەیە بچینەوە دەرەوەی شار ئەوە هاتنە ژوورەیە ئەمن لە هاتنە ژوورەی دەمەوێ highway ەک دروست بکەم بەو شێوازە بەس پێشەوەی highway دروست بکەی ڕاستە با تێستەکی بکەم okay دەتوانین بە چوارگۆشەش چوارگۆشە دابگرم mode ی ئەوە بەردەست دەبی کە بتوانانی شتەکان لادەی کاتێک شتێک تحدید دەکەی دەتوانم تێ ڕەشی کەیتەوە بۆ شێوازە دەتوانین delete ی بکەی یاخود پەشیمان بیتەوە بۆ شێوازە okay ئەمە دەمانەوێ شارەکەی هەولێرێ دابەشی دوو بەش بکەین جا سەرەتا دەمێ وشەی so ی بەکارڕێنم چکە زۆر زۆر غەڵەتم هەم جارێ دێشم توڕ دەبن ژیر مڵی so okay ناڵێم so هەوڵ دەم بێم okay دەتوانین بڵێن بەو شێوازە بێ ئەگە سێگۆشە دابگری سێگۆشە دابگری چەندین option مان هەیە ئەو option انەش سەبر سەبر بۆتان باز دەکەم بەڵام سەرەتا curve ەکە بەکاردێنم ئەو curve ە واتە چەماندنەوەی شەقامەکە بۆ نمونە بەو شێوازە دەتوانم شەقامەکە بچەمێنمەوە بەو شێوازە بۆچی دەبێ بیچەمێنمەوە دەمێ شەقامەکە بەڕاستی بێتە ناوەڕاستی شار جا من دەمەوێ ئەلێرەوە بیکەمە straight شەقامەکی ڕاست دروست بکەم okay تەواوە جا ئەو دوو شەقامە دەی بێکتر ببەستمەوە بەڵام بە شێوەی curve بزانی تا ئێرە بابێ لێرە بەو شێوازە بچەمێتەوە تقریبا شەقامەکی جوانمان دروست کرد جا ئەوە هاتنە ژوورێ بوو. بۆ چوونە دەرێش ئێمە هەوڵ دەدەین هەمان شت دووبارە بکەینەوە بەو شێوازە دەیکەینە curve واتە چەماندنەوە. ئەگەر تووشی ئەو نوعە کێشانەش بووی زۆر زۆر بەسیتە چ دەکەی بەو شێوازە دەیچەمێنیەوە یعنی بە بچووکتر دادەگری ئەها لە سەبر سەبر دەشتوانی بەو شێوازەش بیکەی ئا بەو شێوازەش ئەجە بیکەینە شەقامەکی ڕاست و ڕاست ئەو پلانەی بیدایە زۆر زۆر گرینگە بە مەزبوطی ئەنجامی بدەن لەبەر چیش ئێستا بۆتان باس دەکەم تقریبا ئەو حالە زۆر زۆر باشە سیرکەن دوو شەقام هاتیە یەک هاتنە ژوورێ یەک چوونە دەرێ ئەو چوارگۆشانەی دەنیشتی دەیبینین دەتوانی باڵەخانەی لەسەر دروست بکەیت بۆ نمونە جا باڵەخانەکان شوێن نیشتەجێبوونە یاخود بازاڕە من مستەقبەل پلانەکەی من وایە ئەو شوێنانە هەموو دەبتە بازاڕی گەورە گەورە بەڵام پێویستە شوێنی سوڕانەوەش دابنێت جا بۆ سوڕانەوە ترافیک زۆر دروست نەکەی باشە ئەو بێ قەرەباڵغی دروست نەبیت چونکە دوای بۆتان باس دەکەم کێشەکانی ئەو شتانە چییە سەب سەبر بەو شێوازە ئێمە دەتوانی سوڕانەوەیەکی بەو شێوازە دروست بکەین بەس جوان نییە ها بە چوار گۆشە دەتوانم delete بکەم ئەگەر بەو شێوازە پێم زۆر ناشیرن بوو ئەو جارە ئەگەر لێ ڕادەست پێ بکەم ئەجا مشکلانەمان زۆر دەبێت مێ بە جوانترین شێواز okay زۆر زۆر جوان نییە بەس تەقریبا نیشەکەشمان لە بۆ دەکەم okay دوو شەقامی ڕاست و ڕاستمان هینایتە ناو شاری هەولێر جا پێویستە سەرەتا ئەمە بازنەکانی هەولێرە دروست بکەم بازنەکان چۆن دروست دەکەی تۆزێک قورسە بەڕاستی دروستکردنیە بەڵام symmetry عادەتەن شەقامێکی یەک side ە واتە دوو side نییە هەندێک شوێنی تر دوو side بەڵام عام یەک side ە بەڵام دەشتوانی لە سەرەتاوە بیانکەیتە دوو side بۆ نمونە یەکسەر بە لار road ی دەست پێ بکەی بەڵام زەختەکی زۆری نامێ باخمە سەر symmetry بۆیە زۆر زۆر مهم نییە یەک side ە یان دوو side ە بۆیەش بازنەی دروستی دەکەم بازنەکە زۆر زۆر گەورە نابی هەر لێرە دەست پێ دەکەم بۆ نمونە ئەو هالە یەک دوو سێ چوار okay جارێک connect یان ناکەم چکە پێتان دەڵێم مەبەستی من چێت لە connect نەکردنەکەی یەک دوو سێ چوار بەو شێوازە تقریبان ئا okay ئەوە دوو بازنەمان لێرە کرد دوو خەتی دیکەش ئەلێرە دروست کەم یەک دوو سێ چوار بە هەمان شێوە لەو خەتەش یەک دوو سێ چوار چوار okay ئەجا ئەوانە دەی بێکتری بگەێنین بەو شێوازەی زۆر زۆر ڕاستیش نەبی کێشە نیە چونکە هیچ شەقامێک لە جیهان بەو شێوەی ڕاست و ڕاستە نابی بۆ نمونە شەقامەکان دائیمەن واقعی بکەی جوانترە دەشتوانی خۆت زۆر پێوە خەریک بکەی بەڕاستی دروستیان بکەی بەڵام دەشتوانی بەو شێوازە دروستی بکەی کە ئەم دروستم کردە بۆ بێکیشیان نابەستێنم لەگەڵ شەقامەی چونکە نامێت لەگەوی connect بی ئێستا پێتان دەڵێم لەبەر چی okay ئێستا ئەمە دەمانەوێ نەفەق دروست بکەین ئەلێرانە بۆ دروستکردنی ڕەفەقیش یعنی بستە ژێرەوە بەو شێوازە دەکەینە straight خوارەوە دادەگرم بەو شێوازە دەستە ژێری okay ناتوانم لەگەرەوەی connect بکەم دەبێت ئەوە لادەم. بەو شێوازە نەفەقەکەمان دێتە دەرەوە. ئۆتۆمبێل لێرە دەچێتە ژوورەوە لێرە دەردێ بە هەمان شێواز دەتوانم وەکو خۆی دروستی بکەم بیکەمە قەرەباڵغیەک و فەوزایەک بەڵام لێ هەریەکەی وەکی ژیانی ڕاستی نییە بەڕاستی هەتا پێت دەکرێت نەفەق دروست ئەی نەفەق دروست بکەی یاخود جسر دروست بکەی باشترە ڕاستی ئێرە بێمە دەرێ بەو شێوازەی وڵی بڕێک ناشیر بوو زۆرم بەدڵ نەبوو بۆیەش خۆشیەکەی گەمەکەی ئەوەیە دەتوانی ئەو شتانەی بەدڵت نییە کە بیکەینە straight جاری وایە نوع مشکلان لە بۆ دروست دەبی پێی دەوترێ عارگرتن okay ئێستا مشکلەمان نییە ئەوە symmetry یەکەمان زۆر جوان دیار نییە بەڵام جوانتری دەکەین لەوەی ئەکید بنا کە دێسە شەقام زۆر دیار نییە okay ئۆ لێرەش هەندێک هەیکەلی جوانمان هەیە بۆیە ئەو شوێنە وەک خۆی دەهێلمەوە لەو مستەقبل okay ئێستا ئەمە شەقامەکانمان مەزبوتە ئێستا مە پێویستە چ بکەین لێرە شارۆچکەیەکی بچوک دروست بکەم وەکو گوندێکی بچوک تاوەکو خەڵکی تێدا بژین بۆ لێر ڕادەست پێ دەکەین گەڕەکەکی بچوک دروست دەکەم دروستکردنی گەڕەکیش لەو یاری کارێکی زۆر زۆر ئاسانە شەقامێکیان بۆ دەهێنی شەقامەکە بۆ شێ سێ سێ دەڕۆم ئەوش سێ بەو شێوازەی بەو شێوازی لێ بکەیت ئەوە خەڵک توانین لە بۆ خۆی لێرە بژی بە هەمان شێواز لێرە سێ دیکە دێین سێ دیکە دێین سێ دیکە دێین تاوەکو وەکو یەک دەرچی okay ئەوە گەڕەکێکی بچووکم دروست کرد کە خەڵکی تێدا بژین جا ئەوە تۆ هەموو شتەکان دروست کردووە بابین پێویستە جگە لەوە ینی چ پێ دەڵێن پێویستە ئاویان لە بۆ ڕاکێشی و هەروەها کارەباشیان لە بۆ دابین بکەین کەواتە بەڵام بۆ ئەوەی ئێوە بیبین چۆن خەڵکی داوای ئاو کارەبای دەکە دەینە option ێکی دیکەمان هەیە لێرە پێ دەوترێت zoning and district لێرە لە zoning چەندین option ی جیاوازمان هەیە جا سەب سەبر باسیان دەکەم بیرتان تێکەڵ نەبێت سەرەتا ئەو دوو ڕەنگە سەوزە دوو معنای هەیە یەکەمیان ڕەنگی سەوزی ئاسایی واتە خانوو دەبین شێوەی خانوو کرایە واتە ئەو مەنتیقەیە لەبار دەکەی لەوەی خەڵکی تێدا بژی ئی دووەم بە مانای highly density دێ واتە دروستکردنی شوقە و عیمارە جامە پێویستە بە شوقە و عیمارەش دەبی بێگومان لە مستەقبەل بەڵام سەرەتا پێویستمان بەوە نابێت ئەمەیان نووسرا low density commercial zone دروستکردنی دوکانەکە دوکانی سەر شەقامەکانە ناو گەڕەکەکانە ئەوەیان دروستکردنی سوپەرمارکێتی گەورەیە و تەرتیبات و شتی دیکەیە زەرد بە مانای industry دێ واتە پیشەسازی دێ بۆ مەعمەل دروست دەکەی کۆگا دروست دەکەی ئەو شتانە هەموو ئیشت پێی دەبی ئەوەش شوێنی ئۆفیساتە کۆمپانیا ئەو شتانەیە ئەمەشمان هەیە D zone ە واتە ناوچەیەک کردتە پیشەسازی بەڵام ڕەشی دەکەیتەوە delete ی دەکەی دیکە شتێکی دیکە کە ئیشمان پێ دەبێت دێمە سەر ئەوانەی دیکەش بەڵام سەرەتا ئێمە پێویستە خەڵکی داوەتی شوێنەکەمان بکەین بڵێن کاکە وەرنە ئێرە بژین دەبینین شوێنەکە select دەکەی دەڵێ وەرە بژین جا select کردنی چەندین جۆرت هەیە fill ت هەیە خانەکان بە گشتی تەحدید دەکە select ت هەیە پارچە پارچە تەحدیدە دەکەی large تێ medium small fill ەکە تقریبان لە بۆ ئیشی ما ئێستا زۆر زۆر باشە ئەتوانین وا لە خەڵکی بکەین بڵێن کاکە وەرن لێرە بژین لە خوارەوەش ئەگە L سێ دابگری ها سەیر کەن ئەوە دەڕوا شینەکە بەڵام ئەگە L سێ دەستم هەڵنەگرم سەریع دەبێ ئەو سرعەتە دەتوانی وای لێ بکە بەپێی تێپەڕبوونی کات ببینین کەەوە خەڵک دێ یاخود نایە بەڵام لەبەرەوەی هێشتا کارەبامان ڕانەکێشایە یاخود ئاومان دارەنایە تووشی کێشە دەبین ئێستا و دەمێ کێشەکان ببینن پێشەوەی عیلاجیان بکەم بۆی هەمومان تێبگەین دەبین کەوا خەڵک هاتە ناوچەکەی ئێمە okay دەبین کەوا خەڵک لێرە دەژی چەندین خانوو لێرە دروست کراون بەخێراتنیان دەکەین لە بۆ یەکەم گەڕەک ها دەبینین نیشانەی ئاو کارەبای هات جەبنە ئەوم دەویست بێگومان دابینکردنی ئاو و کارەبا، سەرەتا ئاو دەبی پێویستە مەسەن لەو ڕووبارانە ئاو وەربگرم، بەڵام وەکو دەبینین ناتوانین لەبەرئەوەی لێرە دەتوانم وەرگرم لە بۆ شارەکەی خۆم بەڵام حەزم دەکرد لەو لایە بی بەڵام هێشتا ئەو لایم نەکردەوە ئێستا دەتوانم بیکڕم بەڵام نامێ پارە سەرف بکەم لەبەرەوەی جارێ دەمێ خطوە خطوە بڕۆین هەرچەندە پارەکەشم مەسەن بێشومارە بەڵام بابین مشکلی ئاو کارەبای عیلاج بکەم سەرەتا ئاو بۆ دابینکردنی ئاو سەرەتا دەی بزانی ڕووبارەکەت کو دەڕوا لە لای چەپ بۆ لای ڕاست دەڕوا لەبەر چیش ئەو قسەیە دەکەم ئێستا پێتان دەڵم لەبەر چییە سەرتا دەبی یاریەکە ڕاگری باش ئەگە یاری ڕانەگری ئەو خەڵکە شوێنەکەی خۆیان بەجێ دێڵن نامانێ بەجێ بێڵن so با بێین بینە سەر بەشی utility پێداویستیەکان electricity مان هەیە ئاومان هەیە و زبڵ زبڵمان هەیە سەرەتا بین ئاو ڕاکێشان ئاو ڕاکشان water pump ی ڕاکێشی بەو شێوازەی ئەوە ئاوەکەی پەم دەدا وەکوتم ئەگە سیرکەین نیشانەکە بەو شێوازەیە واتە لە لای چەپ بۆ ڕاست دەڕوە لەکنە گۆژ بزانم دەکات چەپ بۆ ڕاست ئەو چەپ بۆ ڕاستە لە بۆ چیمە دەمێ ئاوەکە لێرە سەحب بکەن بۆ نمونە ئەوەندە بەسە جارێ ئەوانە ئاوی ڕادەکێشن بەو بۆڕیەش دەی بێکیان ببەستیەوە بەو شێوازەی ئەوەش بۆڕیە ئەوە ئاوی ڕادەکێشن بەڵام پێویستمان بە فڕێدانی ئاویشە جا دەتوانی water drain ی دابنەی بەو شێوازەی ئەو water drain انە ئەویشەی دەکەن بەڵام ئەوەیان سەرەتا ئەوەی بەکاردێنین ئەوە زبڵ و پیسایی یاخود زێراب ئاوی زێراب فڕە دەدا دەمەوێت ئەوەشتان پێ نیشان دەم کە جیاوازی ئەو دوو شتەی چییە مەسەلەن ئەوەمان هەیە ئەوە ئاوی پاک دەکاتەوە ئەوی دیکە ئاوە پیسەکەی فڕەتدا هەموان دەی بێکەوە بێگومان ببەستین بەو شێوازەی ئەوەش بەو ببەستین ئەوەش دەبی بە ئاوی ڕئیسی ببەستین جا لێرەوە دەبی خەتەچی ڕاکێشین لە بۆ خەڵکەکەمان دەتوانانی یەکسەر بەو شێوازە ڕاکێشی هیچ کێشەت نابی بەڵام وا جوانترە لێک لا بیبەی بیبیتە بن شەقامەکان تاوەکوها بە شارێکی ڕاستەقینە بچی بیپەڕێنیەوە بهینە ناو شەقامەکان دووبارە بەو شێوازەی ئێستا ئەوە مشکلی ئاوی ئەو گەڕەکەمان تقریبان ئیلاج کرد بەو شێوازەی ئێرەش ئێرەشمان ئیلاج کرد ئێستا مشکلی ئاومان عیلاج کرد تقریبان مشکلی کارەبامان هەیە ئێستا بۆ دابینکردنی کارەباش پێویستە محەتەی کارەبا دروست بکەین بەو شێوازێ دەتوانی wind turbine ی بەکاربینی کارەبا لە ڕێگەی هەوا دەتوانی بێگومان محەتەی مەسەن solar یش بەکاربینی بەڵام ئەوە نرخیان گرانە سەرتا لە Survivor شتانە گرانە بەڵام من Survivor بەکاردێنم دەمێ شارێکی جوان دروست بکەم so یەکسەر ئەوەی بەکاردێنم بۆ دابینکردنی کارەباش ئەمە پێویستمان بە شەقامە solar پێویستی بە شەقامە بۆیە شەقامەکی بچووک ئەلێرە دروست دەکەین لە بۆ یەک محەتەی کارەبای بەو شێوازەی من پێم باشە سەرەتا بە creative یاری بکەن ئینجا بیکەنە Survivor تاوەکو بە تەواوەتی شارەزابی چکە بسم بوون غەڵەتم کرد غەڵەتەکەشم چییە؟ غەڵەتەکەشم ئەوەیە شەقامەکەم زۆر زۆر بچووکە ئەو حالە okay بین solar ەکی لێرە دابنێم بەو شێوازەی ئەو solar ەش دەبی بێگومان ئاوی لە بەڕاکێشم محەتەی کارەبایەکەش پێویستی بە ئاوە دەتوانین بەو شێوازەی لەگەڵ ئەمە بیبەستینەوە ئەو مشکلی ئەومان نما مشکلی کارەبامان هەیە ئێستا حالیە so کارەبایەکە دەبینین ئەو نیشانەی ژێری ژێر کارەبایەکەی ئەو نیشانە شینە پێمان دەڵێکەوە ئەو شوێنانە کارەبا دەتوانن بگوازنەوە یەکتر واتە یەک دانە هێڵی کارەبا دەتوانێت کارەبا بگوازێتەوە بۆ ئەوەی ئەو مشکلێژ ئیلاج بکەم دێم ئەمەی بەوە دەبەستمەوە بەو شێوازەی ئەوە هەمووی لێرە لە کارەبای دەتوانم کارەبای لە یەکتری بگوازنەوە ئەمەشیان لەگەڵ ئەمە دەیبەستم بەو شێوازەی ئەمە دەتوانن کارەبای بدەنە یەکتر بەڵام کارەبا بۆ شارەکەم ڕانەکێشە بۆیە کارەباش دەتوانین بۆ شارەکەمان ڕاکێشین کێشە نیە جارێ با بەو شێوازەی بی دواتر هەم بۆ خۆیان کارەبای دەن یەکتر جوانتر دەبی بەڵام سەرەتا بەو شێوازەش بی هیچ کێشەیەکمان لە بۆ دروست نابێ okay ئێستا مشکلی ئاو کارەبامان عیلاج کردیە تقریبا بەس یەک شت مایە ئەویش. ئەو شەقامەی پێویستە بە شەقامی ڕئیسی خۆمان ببەستینەوە بۆیەش ئەگەر ئەو های لێ بکەین لە ژێر زەمینەوە بابێ ئەلێرە بابێتە دەرێ تەقریبان لۆ چ ئەوی شەش دەکەم ئێستا پێتان دەڵێم مهم دەبی پێکەوە بەسترابن okay یاریەکە play دەکەینەوە ئێستا دەی مشکلی ئاو کارەبامان عیلاج بی لۆ ئیش ناکە okay عیلاج بوو بەڵێ مشکلی ئاو کارەبامان نەما وەکو دەبینین شوێنەکەمان وا گەشە دەکا و خەڵکی زیاتر دێنە ناوچەکەمان ئەوە شتێکی باشە دڵخۆشکەرە کە دەبینی خەڵک وا دێ چەند خانومان هەیە ئێستا یەک دوو سێ چوار پێنج شەش هەفت هەشت نۆ دە یانزە دوانزە سێزدە سێزدە کەس سێزدە خانوو یاخود سێزدە ماڵ لە شاری هەولێر لە وڵاتی کوردستان دەژین. هەموو شتێک مەزبوتی ئیش دەکا بەڵێ هاتوچۆی ئۆتۆمبیلمان زۆر زۆر کەمە یاخود هەر نییە ئەوەش چەند هۆکارێکی هەیە ئێستا زیاتر لەتان باس دەکەم بەڵام ئێستا بینە سەرەوەی ئەوە لێرە شارەکەمان وا گەورە دەبی ئاش دەمەوێ چواردەورەی سیمەتری هەر هەمووی بکەمە ماڵ و گەڕەک و ئەو شتانە دواتر گەورەی دەکەین گەورەی دەکەین دەکەین هەموو 6 مەتری 100 مەتری دواتر دەیکەمە 150 مەتری دواتر شارەکانی دیکەی کوردستان و ناوچەکانی دیکەی کوردستانیش دروست دەکەین بەس مهم ئەوە سەتایەکی باشە بەڵام کێشەیەکمان هەیە من بۆیە خەڵک نایەتە ناو شوێنەکەم لەبەرەوەی شەقامی ڕئیسیمان بەو شەقامە نوێی نەبەستیتەوە بۆ کەنجامدانی ئەو کارەش بۆیە بانقەست هێشتمەوە بۆ چیمانە دەمانەوێ خەڵک لەم شەقامە بێ بێتە ناو شارەکەم جا بۆ ئەنجامدانی ئەو کارەش دەتوانین چەند شتێک بکە یەکەم توانین لێرە ڕا شەقامێک دروست بکەم بێتە ئێرانە بە هەمان شێوە لەو لایش ئەوە بیرۆکەکەی منە بۆ ئەو کارەش بیکەم شەقامێکی جوان دەتوانم دروست بکەم بۆ نمونە بەو شێوازە medium road بی ئەلێرە ڕا دەڕۆین لە بۆ ئێرانە بەو شێوازە لێرەش بە هەمان شێوە ناوەڕاستەکەی کانی لاریش بی کێشەت نابێت بەو شێوازە ئەستا با بڕۆ بزانین هاتو چۆ چی بەسەر دێتن بزانین کەزێتە شارەکەمان تکایە وەرن پێم وابی ئیشەکەمان تەواوە خەڵک لێرە دێ یعنی لەو شەقامەی دێن دێنە شەقامەکەی سیمەتری دەستنەوەێندا okay بۆ ئەوەی هاتوچۆ زیاتر بی پێویستە ئەمە خانوی زیاتر دروست بکەین لە بۆ خەڵکی یاخود ئێرانەش بەردەست دەکەم لە بۆ خەڵکی لە بۆ ئەوەی بێن بژین ئێرانەش بە هەمان شێوە و ئێرانەش دەبینین وە سەب سەبر ماڵی دیکە دێن قەرەباڵغی وا دروست دەبی بەرە بەرە. okay زۆر زۆر باشە بەڵام لەگەڵ دروستکردنی هەر گەڕەکەچیش پێویستمان بە چەند شتێکی دیکەش دەبی ئێستاوا دەبینین هاتوچۆ ئێستا پەیدا دەبی سەب سەبر ئێستا دەبینن دەوەرن ئۆتۆمبیل دەمەوێ بابێ ئۆتۆمبیل لێ نییە پێم وابی لەبەرەوەی جوڵەی بازرگانیمان نییە okay ئەوە خانووتان بینی ئێستا دێین چ دەکەین دێن هەندێک دوکان دروست دەکەم ئەها ئەو منتیقانە دەکەمە دوکان جا بۆ دروستکردنی دوکان تۆ پێویستمان ئەو بەو شینەیە بەڵام نامەوێت عشوایش بیکەم هەمووی دوکان بۆیە select هەڵدەبژێرم خۆم مەسەلەن دەڵێم مثلەن ئەلێرە ئەوەندە دوکانە هەندێک لێرە یەک دوو سێ چوار بەجێ بێلە ئێستا پێتان دەڵێم بە چ بەجێیان دێلم دوکانەشکە لێرە بەو شێوازە دوکانێکی دیکە عینەک دووبارە یەک دوو سێ چوار ئێستا پێتان دەڵێم لە بەچی ئەوانە بەج دێڵم. بەس مهم لەو گەڕەکانە پێویستە هەندێک دوکان هەبی وەکو دەبینین خەڵکی ئەگە سەیری ژمارەکان کەن لە خوارەوە دەبین 268 خەڵکاتە ناو شوێنەکەی من دەژین دوو هێڵی دیکەمان هەیە کەسکەکە سفر بووە ئێستا شوێنی دوکان شین واتە خەڵکی حەز دەکەن حەزیان لە ئیشی بازرگانی یاخود مەجای دروستکردنی دوکانمان هەیە وەروە زەردیش فولە ئەو زەردە ئیشی چییە ئەو زەردە واتە پیشەسازی خەڵک دەوێت ئیش بکە بەڵام لەبەرەوەی ناوچەکەمان هێشتا تەمەنیان بچووکە منداڵ زۆرەوە هەم دەبینن ئەوە ئۆتۆمبیل هات بزانە ئۆتۆمبیلەکان چێوە دەچن دەیبێنە ئێرانە بزانم ترافیک ڕاوەستانمان هەیە ئەرێ وەڵا نامێ ترافیک ڕاوەستانی تێدابین ئەوەش چۆن ئەویشەی دەکەی دێ سەر ئێرە inspector X دادەگری سێ گۆشە دێ instruction دەڵێی ترافیک با نەبی خەڵک یەکسەر هاتوچۆ بکە بەبێ ڕاوەستان لێرەش بە هەمان شێوە ترافیک نەبی ئەگە ترافیک نەبی خەڵک تووشی کێشەی هاتوچۆ کەمتر دەبێ ئێستا دەبینین خەڵکی وا دێنە ناو شارە نوێیەکەمان وەکو دەبینین ئەو خەڵکەوە دێنە ژوورێ زۆر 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 ئەو ئاها ئەزە دەمێت تووشێ مشکلانە بین سەرەتا گەمەکەی ڕادەگرم دەبین کەوا دزی پێیا بوو ئەو نیشانەیە واتە دزی بۆیە پێویستمان بە چی دەبی بە دروستکردنی پۆلیسی دەبی شوێنی پۆلیس یاخود police station چەند جۆرێکت هەیە ئەلێرەیە دێ ئێرە پۆلیس جگە لە پۆلیسیش پێویستمان بە health care ە واتە عیادەی طبی یاخود داینگەی پزیشکی وەرە مەکتەبە جا بۆ دروستکردنی ئەو شتانە من هەموو کاتێک چی بەکاردەهێنم فرتفێڵێک بەکاردێنم بۆ ئەوەی هەم جوان بێ و هەم ئیشەکی جوان ینی ئیشەکی پاکیش بی چەندین شوێن هەیە دەتوانی عیادەی طبی و یاخود ئەوەی نۆرینگەی پزیشکی و خەستەخانە ئەوشتانی دروستکەی بەڵام دەتوانین شوێنێک دابنی کەوا لۆ هەموو مەنتیقەکەی بگونجێ کاتە دێم دەکەم سەرەتا دین ئەوها بەو شێوازەی شەقامێک دێنی دروست دەکەی شەقامێکی دیکە لێرە دروست دەکەم بە هەمان شێوە لەگەڵ ئێرەش دەیبەستمەوە لێرە دەتوانین زۆربەی شتەکان دابنێن بەڵام ئەوە بە قەوسی بێ جوانترە بۆیش بە curve دەمەوێت بیهینم چۆ شارەکەم زیاتر قەوسە سن هەولێرە شتەکان لاربی ئەوها جوانتر دەبی و بە هەمان شێوە ئەو لایەش گەرچی مەجالیشمان زۆر زۆر کەمە ئەو باڵەخانەیە بەبەر دەکەی بەس مشکلە نیە okay با بین سەرەتا بین لەسەر نۆرینگەی پزیشکی چەندین جۆری جیاواز تێ ئێستا هەمووشیان باز دەکەم سەب سەبر سەرەتا medical clinic کلینیکێکی دەبی لێرە دروستکەین ئا دەبینین ئەو شەقامە کەسکە واتە بەشی هەر هەمووی دەکە با بین بڵێن کاکە ئەنگۆ ئەلێرانە دروست بی بین هەموو دڵخۆشن کە نۆرینگەی پزیشکیمان دانایە بە هەمان شێوە بینە سەر بنکەی پۆلیسیش بنکەیەکی پۆلیسیش لەو شارەی دروست دەکەم بەو شێوازەی بینە سەر پۆلیسی ئاگرکوژێنەرەوەش بە هەمان شێوە دانەیەک دروست دەکەم ئە بەو شێوازەی okay دەبین یەکسەر ئیش خۆیان دەکەن ئەو پۆلیس هات زانی چێ دزیەکەی کردە یەکسەر دەستگیری دەکەن. دەبی نیشانەکە نەمینێ کاتێکە کە بزانیمان پۆلیس ئیشی خۆی دەکە یاڵە پۆلیس ها هاتنەکەنەوە خانیە پۆلیس چونە ژوورەوە کابرایان دەستگیر کرد okay ئەوە تقریبا شارۆچکەیەکی بچووکمان دروست کرد بەڵام پێویستە پیشەسازیش دروست بکەین بەڕاستی چونکە پیشەسازی زۆر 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 گرینگە معمل زۆر زۆر گرینگە تاوەکو شارەکەت هێشتا گەشە بکە بۆ دروستکردنی پیشەسازیش چەندین شتی جیاوازمان دەوێت سەرەتا بابین شوێنێک هەڵبژێرینە بۆی پیشەسازی لێ بکرێ پیشەسازیش زۆری زۆرە چەندین جۆری جیاواز پیشەسازیمان هەیە بەڵام ئەو شتەی کە بزانین شوێنەکەمان okay شوێنەکەمان بزانین کاچی هابوو district نە ئەومان ناوێ کوا ئەوتە بەو شێوازی سێگۆشە با بێم تەمەشایەکی city info ی بکەین. City info view okay تقریبا لێکوانە زۆربەی معلوماتەکانت دەداتێ بۆ electricity 160 مێگاوات کارەبای دروست دەکەین ئەستا هەفتمان بەکارینە کاتە و کێشەمان نابی ئاویش بە هەمان شێواز ئەو شتانەمان هەموو بەردەستە elementary school هێشتا خەڵک نەچتە قوتابخانە لە بەرەی قوتابخانەم هەر دروست نەکردی ئێستا قوتابخانەشانە بۆ دروست دەکەم ئەوە land value ئەوە نرخی خاکەکەمانە کە مەتری بە چەندە وەکو دەبینین ئەو شینە مام ناوەندە لە بەرەی خەڵکی لێ و سەب سەبروا دەبینین خەڵک دێتە ناو ناوچەکەمان بەڵام ئەوەی مهمە بۆ پیشەسازی ئەمەیە natural resource لێرانە لەو شوێنە کەسکانە دەتوانی fertile land ە واتە لە بۆ کشتتوکاڵی زۆر زۆر باش دەتوانین کشتتوکاڵی لێ بکەیت ئەوی دیکە ore ە ore واتە دەرهێنانی گەوهەرەکانی ژێر زەویە oil یش ڕەشە ها دەبین ئەو مەنتیقە ڕەشانەی سەرەوە هەر لە بن وێنەکەی منەگە سەیریکەن ئەو مەنتیقە ڕەشانە ئەوانە ئەو ڕەشایەتیە واتە نەفتی زۆر لێیە سەوزاییەکەش بێگومان یعنی چ پێ دەڵێن دارستانە لە مەنتیقەی من ئەگە سەیری بکەین دەتوانین کشتتوکاڵی لێ بکەین کشتتوکاڵ هەندێک دەتوانم هەندێک ئیشی کشتتوکاڵیان لە بۆ دروست بکەم تاوەکو بێن لێرە کشتتوکاڵی بکەن بەزە میوزیکاز دەکەم زۆرە نامێ مشکتان بێشێنم okay بێن خەڵک بێ لێرە منتیقەیەکی کشتتوکاڵی دروست بکەین بەڵام دەبی ئاگداری ئەوەش بین کەەوە نابێ زەخت لەسەر شەقامەکان دروست بێ بۆیەش لە هەمان کاتیشدا شوێنەکە نزیکیش بێ لە ناو شار بۆیەش دەتوانین ئەلێرە ڕام یان دەتوانین بڵێم ئەلێرە ڕاوەری کرم نییە okay سەرتا با شوێنەکە دروستکەم خەڵک لێرە بێ کشتتوکاڵی بکە بەو شێوازەی چەند هاتم سێ okay ئێرە دەکەمە شوێنێکی کشتتوکاڵکردن بەو شێوازە هەموو وەکو یەکیش نەبی ئاساییە زۆر زۆر گرنگ نییە okay دوو دوو شەقامیشت دەبێت و یەکەچیان لەگەڵ جادەی ڕئیسی ڕەبت بی بۆ نمونە بە curve بەڵام لە هەمان کاتیشدا نامەوێت ترافیک هەبی هاتچۆ یەکسەر بەردەوام بی لە بۆ مستەقبل تووشی مشکلەم ناکە مستەکە میوزیکە لە زۆرە وای okay لە هەمان کاتیشدا خەڵکی بتوانن ینی لە هەردوو side بێنە ناو منتیقە کشتتوکاڵیەکەم لە چون و لە هاتن ئەوە ئیشەکەی من ئاسانتر دەکە straight بەڵام لە هەمان کاتیشدا نامانەوێ ترافیک دروست بی هاتوچۆ بەردەوام بی okay تۆزێک ناشیرین دیارە بەڵام ئێستا کە قەرەباڕق بوو زۆر زۆر جوان دەبی okay بابین بڵێم ئەو شوێنە شوێنێکی کشت و کاڵیە تەواوە بەڵام پێویستی بە کارەبا هەیە بێگومان بۆ ڕاکیشانی کارەباش سەرەتا wind turbine ێک دادەنێم دواتر خەتیان لە بۆ ڕادەکێشمەوە شتانە بەڵام پێویستی بە ئاویش هەیە بێگومان مەنتیقەکە okay ئەوەش لەگەڵ ئاوی ماڵان دەیبەستینەوە okay دەبین یەکسەر کارگە دروست بوو ئەوە کارگەیە ئەو کارگانە زۆر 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 بۆ ئێمە گرینگن لەبەرچی لەبەرەوەی وا دەکا هەلی کار زیاتر دەبی خەڵکی دێن ئیش دەکەن و پارە کۆ دەکەنەوە وا دەبی کەوا شارۆچکەکەمان کە لێکوانە شارۆچکێکی بچووکمان هەیە لە هەولێرە جارە نەبوویتە شار وا دەبی جوانتر دەبی ینی چۆن دەڵێ زیاتر گەشە دەکەم بزانین مشکلەی مشکلەی کارەبا و شتیان هەیە ئەرێ وەڵا ینی مشکلەی پۆلیس و ئاگرکوژێنەرەوە ئەو شتانە ئەرێ وەڵا. مهمترین شت هەبی لێرە پۆلیسە تاوەکو دزی نەکرێ دزیکردن لە کارگەکان تۆزێک دەتە مشکیلە لەگەڵ ئەوە ئاگە کوژێنەرەوەمان دانا پێم وابی نییە ئەوە ئاگە کوژێنەرەوە نییە ئەو چی بدانا نازانم fire house okay ئاگە کوژێنەرەوەمان دانایە لەگەڵ پۆلیسیشیان لە بۆ دابنێ بنکەی پۆلیسی تاوەکو دزیکردن نەبی ئەگەر لێرە دایبنین چییە بەس دەمەوێت ئێستا جوانکاریشان لە بۆ دەکەم okay وەکو دەبینن کە شوێنی پیشەسازیمان دانا ڕاستەوخۆ شارەکەم خەڵکی حەز دەکەن زیاتر بێنە ناو شارەکەی من okay ئێستا توانین گەشە بە شارەکەمان بدەین بەڵام پێشەوەی گەشەی پێ بدەم دەمەوێت قوتابخانەشیان لە بۆ دروست بکەم بەڕاستی جا بۆ دروستکردنی قوتابخانە چەندین ڕێگەی جیاواز هەیە ئەو ڕێگەیە کە ئەمە زۆر زۆرم حەز لێیە ئەوەیە شوێنێکی تایبەتیان لە بۆ دروست دەکەم بۆ ئەوەی خەڵکی منداڵەکان تێدا یاریش بکەن بە هەمان شێوە ترافیکم ناوێت okay زۆر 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 باشە okay ها دەبین خەڵکێ لێرە مردووە ئەو خەڵکە مردووە پێویستیان بەچێ بە گۆڕستانە باش بۆ ئەوەش هات دەوی گۆڕستانیشانە بۆ دروست دەکەم بۆ دروستکردنی گۆڕستان پێویستمان بە شوێنێکی نوێیە چونکە یاریەکە ڕاگرم گۆڕستان ینی خەڵکی دێنە سە قەبران و شتانە شوێنێکی نوێیان لە بۆ دروست دەکەم تقریبا گۆڕستانەکە با بخەینە ئێرانە نامەوێت لە مەکتەبەکەی نزیک بیت چکە تۆزێک awkward و ناشیر نامەوێت لە جادەی ئەوەش نزیکتر بی تقریبا گۆڕستانش توانین لێرە دروستکەین بین گۆڕستان گۆڕستانیشمان هەیە بەو شێوازە ئەمە cemetery ە گۆڕستانە گۆڕستانە بەو شێوازە لێرە و ئەمەش cremation ە کە ئۆتۆمبیلی دەنێرن بۆ ئەوەی مردیەکان کۆکەنەوە بزانین کەس دەنێرن okay ڕۆیشتن ئۆتۆمبیل ڕۆی ئاو کارەباشی نییە بێگومان نیتی بۆ ڕاکشانی ئاوەکەی کێشەمان نابی ئاو لێرە نێزیکە بەو شێوازە هێڵەکان دەتوانین بۆ ڕاکێشین کارەبایەکە دەبی بە شێوەیەک ڕاکێشم شارەکە ناشرین نەکە لەولایە وەریگرم ناربا لەولایە وەریگرین جارێ هەتا وەک خانیەکان دەگەنە یەک کاتێک کە شوێنان پڕ بوونەوە دەتوانین ئەوانە هەموو لا بدەین okay مشکلی گۆڕستانیشمان نەما دەتوانین بین یەکەم قوتابخانیان لە بۆ دروست بکەم قوتابخانەیەکی بچووکیان بۆ دروست دەکەم جارێ پێشەوەی دەست بە حەدیقە و جوانکاری و شت بکەم قوتابخانەکە بابین دەمەوێت فرتفێڵە بەکاربێنم بەو شێوازە بێ قوتابخانەکە بێنم جارێ کا قوتابخانە okay education وەکو دەبینین قوتابخانەی سەتاییمان هەیە library ئەو کتێبخانەی گشتیە ئەوە high school ە ئەوە زانکۆیە ئەوەش public library ئەوەش library گەورەیە چ پێ دەڵێن okay ئەو high ئەوە مەکتەبی سەتایی ئەگەر ئەلێرە لە بۆیان دابنێم پێم وابی زۆر زۆر باشە یان لێرە دانێم چکە دەمێ حەدیقەشی لەگەڵ بی بەو شێوازەبی باشتر ئەو بی زەخت نەکەتە سەر شەقامی ڕئیسی okay ئەوە قوتابخانەی سەتایی مشکلی کارەبای هەیە نەخێر کارەباشی گەیشتێ چونکە خانەکان بەخۆیان کارەبا لەکتری وەردەگرن لەو یاری بین حەدیقەیان لە بۆ دروست بکەم جا دروستکردنی حەدیقەم زانە ئێستا لەو لایە دەبتە حەدیقە دروستکردنی حەدیقە لەو یاریی شەشی زۆر زۆر جوان و ئاسانە پارکت هەیە بەو شێوازەی وە دەتوانین خۆشت پارک دروست بکەیت کە ئەویشە زۆر زۆر دەکەم لە بەتەواوی بەتەواوی زنجیرەکە ئەویشە زۆر دەکەم بەخۆم حەدیقە لە بۆ خۆم دروست دەکەم بەڵام ئەو شتێکەوە منداڵ حەزیان لێیە بەگشتی ئەوە چیەوە playground ە ئەوە large playground theme park small playground okay من ئەومان دەوێ بەداخەوە ناتوانم ئەوە دروست بکەم شوە شوێن نییە هەندێکە شەقامی تێکدەم ئەو شێوازەی. ئەوەش با تێک دەین چونکە بەڕاستی دەمەوێت لەگەڵی connect بی ئەو هالە لەگەڵی connect کەم شەقامەکە چا دەکەمەوە هیچ کێشەمانە شەقامی نییە بەو شێوازە شەقامەکان دەتوانین چاکەینەوە زۆر بە کێرفی نابمان بە کێرف دەیبەمەوە کێشەمان ناوی okay حەدیقەیەکی جوان لە بۆیان دروست کردیە منداڵەکان لە خۆیان بێن هاتچۆ بکەن okay ها کێشەی چمان هەیە زبڵخانە دەبین زبڵخانەمان نییە هەر هەمووی داوای زبڵخانە دەکەن ئەوەش باش بوو لەوە کاتە چی باشە تا کوچکە پێویستە زبڵخانەش لە بۆ شارەکەمان دروست بکەین okay ئەدەبین کە شوێنەکە ژەهان خاکیان پیس کردیە بان قەزەوەش وام کرد گوتم بەبی ببین کە خاکە پیس دەبی بۆش دەبی ئاگدار بیکەوە لە کوێ ئەوە ئەو جۆرە پیشەسازیان دروست دەکەی بەڵام پێویستشە هەبی لە هەمان کاتدا okay بۆ دروستکردنی زبڵخانە پێویستە شوێنێک بی تۆزێک دوور بی یانیش لە ناو پیشەسازیەکەش دروستی بکەی هەر ئاساییە دەتوانم لە ناو پیشەسازی جارێ دروستی کەم پێشەوەی شوێنێکی تایبەتیان لە بۆ دروست بکەم بین زبڵخانەچیان لە بۆ دروست بکەم ئەلێرەیە دەینە سەر waste زبڵخانە جارێک زبڵخانەی دروست دەکەم بەو شێوازەی ئەوە بەشی هەموو شارەکەمان دەکات جارێ یەکسەر ئۆتۆمبیلیان نارد سا مشکلی زبڵخانەی هەر هەموو شوێنەکانمان لە بۆ ئیلاز دەکا تا بڵێم شارۆچکەیەکی بچوکی جوانم دروست کردیە جارێ و بە گشتیش شوێنەکانمان خراپ نین هەرچەندە شوێنی بەتاڵ زۆرە دەبی هەمان پڕکەمەوە چۆنیش پڕیان دەکەینەوە ئەوە شێوازەی دێین شتی جوان دابنێم بۆ نمونە ئەو جۆرە دارانە لێرەیان بچینم بەڵام دەبی ستایلیان لە بۆ دادەن چ جۆرە دارەکی دادەنێم بۆ نمونە ئەو دارە نا ئەو دارە جوان نییە لەگەڵی شتێکی لەو بابەتە دەبی ئەوها لە بۆیان دابنێم چاندنی دار زۆر زۆر مهمە بۆ ئەو شوێنانە لەبەر چیش زانە قوتابخانەی بەو شێوازە دەبی داری زۆر زۆریان لە بۆ بچینی تاوەکو سەوزایی چەند زۆر بیت دەنگ لە شارەکە کەمتر دەبتەوە کە دەنگیش کەمتر بووە وا دەکە کەوا خەڵکی ئاسوودەتر بن و چۆن دەڵێی ژیان لە شوێنەکە باشتر دەبی okay بین شوێنی وەستانی ئۆتۆمبیلیشیان بۆ دابنێم چونکە شوێنە بەتاڵانە بۆ ئەو شوێنە هێشتەوە یەک لێرە یەک لێرە ئەو دوو شوێنە بەسە ئا خەڵک هەیە دێتە حەدیقەی و پێویستی بە ڕاگرتنی شوێنی ئۆتۆمبیلە بەو شێوازە دەتوان بێن ئۆتۆمبیلەکانیان ڕاگرن منداڵەکانیشان بەناو حەدیقەی بەڵام جام ترافیکم دروست نەکردیە بە هیچ نەوعێک لە نەوعەکان نەخێر کەی زۆر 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 باشە دەبینین لێکوانە خەڵکی دەستە ناو شارەکەی خۆیان هیچ کێشەمان هەیە هیچ کێشەمان نییە لێرە وەزعکو دەڕوا ئەگە سیر بکەین دەبینین کەوا ئەوە لێرە ئاوی ڕادەکێشی ئەوە لێرە ئاوی فڕە دەدەن دەبینەوە ئاوە تۆزێک سەوز شینترە لەو ئاوەی لەبەرەوەی ئەوە پیساییە ئەوە پاک دەکاتەوە ئەوەش کارەبامان لۆ دابین دەکات بە گشتی symmetry مان جوان نییە جارێ بەڵام بە تێپەڕبوونی کات جوانتر و جوانتری دەکەم ئەوە شارۆچکەیەکی زۆر زۆر بچووکمان دروست کرد وە دەتوانین هێشتا گەورەتریشی بکەین بێگومان و لەو لایەنەش هێشتا ژیان بەردەوام دەخەم بەڵام ئێستا تقریبا شوێنەکەمان جوانە دەتوانی بێگومان هێشتا پاس شوێنی پاست هەیە فڕۆکەت هەیە شتی زیاتر بۆ نمونە بێ مەلعبەتیشیان لە بۆ دروست بکەم بەڵام مەلعەبەکە دەبی لە شوێنێک بی کەوا خەڵکی ئاسان دەستی پێ بگا لەو شوێنانە شوێنمان نییە ئەم کێشەکە ئەوەیە بەڵام دەتوانم لێرە لە بۆیان دروست بکەم لەو بەرەی بۆ نمونە ئەلێرە ئەلێرە مەلعەبێکیان بە دروست بکەم ئیتێنسی خەڵک بێنە خۆیان یاری بکەن لەگەڵ شوێنێکی پارکینگ ئەو پارکینگانە زۆر جوانە هەبی بەردەوام لە شوێنەکان ئەوە وا دەکا خەڵکی زیاتر بێنە ناوچەکەت و تێیدا بژین. okay دەتوانم لێرانەش قوتابخانەیەکی دیکەشیان بۆ دروست بکەم قوتابخانەی ناوەندی high school ەک چکە شوێنمان هەر هەیە بە هەمان شێوە و چامتوان پارکە چێتە نیش دابنێم لە بۆ high school ی ئەو جۆرە پارکە پێمابی جوانە. گەنجەکان لە خۆیان دێنە پارکی موعید وەشتانە دەکەن و تەرتیبات وەشتانە وەروەها شوێنی ڕاگرتنی ئۆتۆمبیلیش بە هەمان شێواز. okay تقریبا ئێرە شارۆچکەیەکی گچکۆکەی جوانمان دروست کردیە ئەوە وا دەکات نەو شارۆچکەیە بە بەردەوامی لە گەشەکردندا بی جا بێگومان ئەوە ژیان بەقوەتر دەکەم باشتر دەکەم لەو گەڕەکەی ئەوە گەڕەکە و شارۆچکەکەتان بڵێم ئەوانەش بەردەوامە لە پیسکردنی ژینگە بەس مهم ئەوە شارۆچکەیەکی بچووک بوو لە یاری SimCity لە part ی دووەمی ئەو ڤیدیۆیەی شارەکە گەورە دەکەم هەر چوار لای پڕ دەکەینەوە و دەست بە دروستکردنی شەقامی 6 مەتری دەکەم 100 مەتری دەکەم مەلعبیانە بۆ دروست دەکەم شوێنی گەشتیاری دواتر لە part ەکانی دیکە هەوڵدەدەم فڕۆکەخانەیان لە بۆ دروستکەم هێڵی پاسیان لە بۆ دروستکەم مهم ئیشەکە گەورەتر و جوانتر و باشتر دەکەین بەڵام پێویستی بە کات هەیە چونکە دروستکردنی ڤیدیۆیەکان زۆریان پێویستە وەروەها دەمەوێت بزانم ئەو ڤیدیۆ چۆن دەبیت لەلاتان چونکە دەمەوێت بزانم چەند view دەبی و چەند کەس لایکی دەکا و شتانە هەمووی پەیوەندی دەبی بەوەی کە زنجیرەکە تا چەند بەردەوام دەبی بەس مهم تا ئەو کاتە زۆر سپاستان دەکەم گەر دوگمەی لایک دابگرن گەر تا ئێستاش سەیری ڤیدیۆیەکەتان کردووە زۆر زۆر سپاستان دەکەم تکا دەکەم دوگمەی like subscribe لەبیر نەکەن تا ڤیدیۆیەکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم خوداتان لەگەڵ.